بناوی خواهی بخشنده میربان سلاو رحمتی خواهی پروردگار تن لبه بینرانی عزیز و خوشویسی کنالی آسمانی پیم خون بخوشحال زانم که لبرنامه باسو خواست پیتان شاد بموا حلبتا توری امروی باسو خواست لباره یرمتی دانی هشاران لکاتی بونو جشنکان دا باسو خواستی لباره واکین حلبتا بر لوی پشمن لای میوانکم امید لپیشکی کم آماجه با بدم که همیشه کاملگکان شیوازی حکمرانی او کاملگه وای کردوا بشکل کاملگه جیوازی چینایتی تیا دروز به حالبتا بداخوا آمانجی لحاتنی اسلام در کردنی او جیوازیه لناو کاملگکان دا و یکسانی لنیوان تاککانی کاملگا دا دروز ببه و او دارایی و او سامانی که لکاملگا که دا های به اکسانی دا بش بکری بوی کسیگ بی بش نبه لکسیگ تیر بلام امرو که اگر فاکس بکی نسر کاملگای کردی بداخوا بشک لچینی کی برزن البته چینی کی کمن لکاملگا دا و چینی کی تری کاملگایان افلاس پی کردو و کامشوای کردو هجاری کی زور هرمی کردوسان بگریه تو چینه که زوری کاملگه به هجاری بکون و تناند ویلی هاتو کرشه که سال بسال برو زیادتر اچه و لستانداردی جیانیش در اچه لطوری امرو منده به میوانداری برس ماموستا عثمان کانی کردهی زانه اینی باسو خواست لباره هجاری و هروها یرمتی دانی هجاران لبتایبت لبونو جشنکان دا که لعینی پیروز اسلام دا دو جشنی سرکی منه جشنی رمضان هر و جشنی قربان که لیسا دا جشنی قربان لنزیک بونه و داین پیویسه لسر تاکی مسلمان و ایمان دار چاو بخشه نو با براو کسا هجارکانی نو کومل گینده ماسا عثمان کانی کرده سپاس با درفته بیمد دا لستودکان من لشاری هولیر و لگل مانای امویت با دست بیبکم که فلسفه اول چی ده که بشکل کاملگه ده بید هجارکان پیکی بینن بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله سيدنا وحبيبنا وقائدنا ومقتدانا محمد وعلى آله وصحبه ومن والاه سرتا سپاس بو جناب تو سلاو لا بینرانی کانالی آسمانی پیام زور خوشحالم کلم ایواره لخدمت رساندم بو سوکردنی باری سرشانی هزارانو و بو رینمای کردنو دستگردنی خواپی داوان بو اکوا کومچی و هزار کومچی و بخششو مالی خویان دابش بکن لگل هزاران فلسفه بخشین و عطاو پیدان و کومچی کردنو لابردنی ناخوشکان سر ایماندن براستی او من پیدا لکه انسانی ایماندار تفسیری او آیاتی دکا که خواه رب العالم ده فرمه اینما المؤمنون اخوه ایمانداران بران تنها ایمانداران بران واتا برایتی و خوشویستی و یک ریزی و توحید براستی ده بلیر رنگ بداتا و لده بشکرنی مال من لنفقه من که خواه گرده فرمه الذین ينفقون اموالهم في سبيل الله كمثل حبة انبتت سبع سنابل في كل سنبلة مئة حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم خواه رب العالمين وكو تشجيع اقبو دولمندان وخواه بيداوان ودسكرا وكان فرمه با نترسن لهجاري ولكم كرني مالو دارايي با مالو سروت الساماني خواه مبخشن وكو او جوتیار و او فلاحی کاتی که و زراعت دکات دنکه گنمیک دچینه خواهی رب العالمین ام دنکه گنمی بوشین دکات دبی با حود گل هر گلی کش حود دنکه گنمی تو دایا دفرمی خواهی رب العالمینش اوها خیریک با حود خیر و اتیش بسطه دکا یک با حوصت خواهی گوره بوی زیاد دکا خواهی گوره زور فراوان و رحمتی لی بردیم اگر انسانی ایمان دار لجیانی کرتی دنیا وای نکر که وابی داویستی و احتیاطی و کمچی با مسلمانان روان بکه با وی که وابی پیوستیم بکه چون هست با ناخوشی کرکی خویده که خزانی خویده که برای خویده که باکی خویده که
دوی به همان شێوەش کاریگەری نەبوونی و دەستکوتی دەوروبەرەکەیشی لەسەرەوە هەبێو کە پێغەمبەری خوا دەفەرمێ صلی الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه. ئیمانی هیچ کامێک لە ئێوە تەواو نییە و دامەزراو نییە تاوەکو ئەو خێر و خۆشیی بۆ خۆی دەیەوێ بۆ برا مسلمان و خوشکە مسلمانەکەشی نەیەوێ. کەواتە ئێمە ئەگەر هەر خۆمان خزمەت بکەین و مناڵی خۆمان پەروەردە بکەین و بەخێو بکەین، بەڕاستی ئەوە لەو فەلسەفەیە دەرەچین کە فەلسەفەی بەخشینە، کە فەلسەفەی دوور دەکەینەوە، نێزی دەکەین لە ئەنانیەت و لە خۆپەرستی و لە قۆرەخکاری و لەو هەموو ظلم مستەمەی کە بەداخەوە لەو کۆمەلگای هەژارە دەکرێت بە ناوی دەسەڵاتە یاخود بە ناوی حکومڕانی بە هەر شتێکەکەوە. ئێمەی مسلمان دەبێ ئەو فەراغ و کەلێن و نوقستانی مسلمانان و هەژاران پێداویستەکانیان دابین بکەین، بە تایبەت لە کاتێکەوە ئێستا بەرەو جەژن و بەرەو خۆشی و بەرەو گۆڕینەوەی ئاشتەواییەکان دەچین. زۆر پێویستیمان بەوەیەکەوە ئینسانی ئیماندار ماڵی خۆی ببەخشێ لەبەر ئەوەی خوای گەورە یەک بەدە و تاوەکو یەک بە حەوسەتیش بۆی دەژێڕێتەوە پشت بەخوای پەروەردیگار. زۆر بە دەست خۆش ماڵ ساوسمان. هۆکار چیەکە لە کۆمەڵگەی کوردیدا لە ڕاستیدا ئەم چەند ساڵی کە بە ناوی قەیرانی داراییەوە دروست بووە هەژارەیەکی زۆر ڕووی لە کۆمەڵگەی کوردی کردووە و تەنانەت ئەوترێت کە دەوڵەمەنەکانیش فریای ئەوە ناکەون کە پارە ببەخشن بەو هەموو هەژارەی کە لە کۆمەڵگەیە دروست بووە. یعنی ئەمەوێ بزانم کە هۆکار حکومڕانیەکی ناڕەسەن و نادروستە وای کردووە هەژارێکی زۆر ڕوو لە کۆمەڵگەی کوردی بکات، یاخود ئەوە دەستگرتنەوەی دەوڵەمەنەکانە کە نانەوێ ماڵ و پار و سامانی خۆیان دابەش بکەن لەگەڵ هەژارەکاندا. بەڵێ، بە دڵنیاییەوە هەردوو تەوەرەکەی واتە هەم قۆرخکاری دەسەڵات لەلایەن مادی و ئابوووریەکەوە و هەم بە هەمان شێوە دەستداخراوی و نەبەخشین و هەست بە غەم و خەفەت و ناسۆریەکانی هەژارانە لەلایەن دەوڵەمەندانە. واتە هەردوو چین بۆتنە هۆی ئەم هەژاری و هۆم دەستکورتی و ئەم قەیرانانە. ئەگەر لەلایەک دەسەڵاتێک هەیە ئەم دەسەڵاتە دارایی و سەرۆک و سامانی ئەو خەڵکە لای کەمی لە خۆی سەرفکاتەوە، پێم وایە خەڵک بێپێویستی دەبێ. خەڵک پێویست بەوە ناکە کە زەکات وەربگرێ، پێویست بەوە ناکە کە چاوی لە زەکات و سەداقە بێ. لەبەر ئەوەی ئەلحەمدوللا وڵاتەکەمان زۆر دەوڵەمەندە، بەشێرخانێکی ئەوکو دەڵێ سەر ئەو سامانە سروشتێکەوە لە خاکەماندا هەیە، تەنها داهاتی خۆمان لە ناو خۆمان سەرف بکرێتەوە، ئەویش بە یەکسانی و بەدادگەری و بە عەدالەت، نەک چینێک قڕبێ و چینێک پڕبێ. کەواتە ئەو چینایەتیە وای کردەوە خەڵک هەژار بێ. ئەم ناعەدالەتیە نادادگەریەیە نەوەک دەسەڵات نەیتوانیوەکەوە ماڵ و دارایی خەڵک بە یەکسان و بە عەدالەت تەوزیع بکات بگرە بۆتە هۆی قاتوقڕی، هۆی گرانی، هۆی کەموکوڕی لە بازار و لە کڕین و فرۆشتن و کەمکردنی ئیش و کار. ئەگەر سەیر دەکەی هەر کۆمپانیایەکی بیانی هاتووە نزیکەی 1000 کرێکاری لەگەڵ خۆی هاوردە کردووە و هێناویەتی ئیستیڵادی کردووە بەوەی کەوا ئیشیان پێ بکا. لەبەر ئەوەی کرێکار لەوێ بە چارەگە قیمەتی کرێکاری ئێرەیە. ئەگەر لێرە کرێکار ڕۆژانە بە 20000 ئیش بکا لەوێ کە دەیهێنێ ڕۆژانە 5000ی بۆ دەوەستێ. کەواتە ئەم کۆمپانیایە نەبۆ بەرهەمهێنەر و لە خزمەت خاک و نیشتیمان و کوردستانی خۆماندا بێ و لە خزمەت هاوڵاتیاندا بێ. لەبەر ئەوەی کەوا کەسی تایبەتە خەڵکارێک لەوانەیە جاری وهە مەسئولەکان دەسەڵاتدارەکان بەشێک لە حکومەت تێیدا بەشدارە بۆیە هیچ زجی بە وڵات و خاک و نیشتوانی خۆی نەسوتاوە. لەلایەشترەوە دەوڵەمەندەکان خوای گەورە بەرەکەت بخاتە سامان و سەرۆکی هەموو لایەکان ئینشاءڵا، ئەوانیش نەیانتوانیوە وەکو پێویست کە پێغەمبەری خوا دەفەرمێ صلی الله عليه وسلم المسلم أخو المسلم لا يظلمه ولا يسلمه من نفس عن ومن كان في حاجة أخيه كان الله في حاجته. پێغەمبەری خوا دەفەرمێ ئیماندار برای ئیمانداری نستەمی لێ دەکا و نەتەستیمی دوژمنەکانیش دەکا، و هەروەها دەفەرمێ ئەگەر هاتو ئیمانداران بەهۆی یارمەتی مادیەوە ناخۆشیەک لە ناخۆشیەکانی دنیایان لەسەر یەکتری هەڵگرت، بۆ نمونە جلوبەرگی مناڵانە لە جێژنەیەکی، یعنی خوا پێداوێک ئەگەر برایەکێتی، ئەگەر دراوسەیەکێتی، ئەگەر هاونیشتیمانیەکێتی، جاری واهەیە بە هەر مسلمان نەبێ، زۆر ئاساییە. بڕۆ دەستبارێکی بۆ بگرە، کۆمەکی بکە، ئەو زەکات و سەدەقەی لای کەمی کەوا هەتە پێی ببەخشە بێ پێویستی دەبێ. بەڕاستی بۆیە پێغەمبەری خوا فەرمی من نەفەس عەن مؤمنین کوربەتە من کوڕەبی الدنیا نەفەس الله عەنه کوڕەبا من کوڕەبی یەوم القیامە. پێغەمبەری خوا فەرمی هەر کەسێک
هر ایمان دارک جاری و هشتر نیه پید خواه پیداویک به زنجینک به با ایمه مسلمان و هجارش واتیه نگنده به بخشین ایلا ایدوله من دامه نخیر والله بخشین جاری و هده به چینی هجار و فقیرکانش ببخشین با ایک و اوانش روحی عطایان هبه و روحی برایتیان هبه ناخوشیک لو ناخوشیانی دنیا لسه ایمان دارک لابده خواهی گورت سن ناخوشیک لنا خوشكاين دو روز لسهل دغري اول لايك لا اشتروا اگر هلايك مي واجبات وكو زكات وكو ام صدقيك وهي ددري اگر حكومات بتواني هما هنجي قد والله من دكان بك بدادن صندوق هيك صندوق شي امين دستي شي امين وخلكان شي امين دارش بري ببن بتوان كوا او معرو داراي زكات وصدقه كان دابش بكري ببي زياوازي بس هجار كان براسي اوش داد غيري شي باش بيوده بي اگر حکمت مالی خوش نبخشه بلا مالی فقیر و سینه چی هجار و توساوه للای دولمندکان دا هی اوانش به هوی اوی که خلکانی زور داوه دکن لیان تیکل بوا زاری وای خواه پیداوی اگر نازانه زکات بچه بدا لبری اوی که لما مستای مزگوتیک بپرسه لدو زیران بپرسه هجاره کسیک لانه به خلکی چی خزمی خوی بدا اوش زاری وای نا عدالتی نا ددگلی هدایه خواهی رب العالمین ده فرمه مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أجر يك دينار ببخشي خواي جورد صد هزار بيدا بخشته ويان زاري واحد حوصد هزار بيدا بخشته بلام لبر أوي نفس إنساني إن النفس لأمارة بالسوء ضل بها جاري دكا هز بها جاري دكا ضل مالو دا عليك مبيك هنا وبوك ويبك موكاوتا أو روحي أنانيتو أو نبوني خو بخشي ونبوني صدقة وكومة ويارمتي وتعاونوا على البر والتقوى لأنه إيما دا كالبوتا ولا أنا آينيك لا أنا روحي كم لنا ما دا نماوا بويا هز بوناكن كبيغمبر إخوانا فمن ما آمن بي من بات شبعان وجاره جائع إلى جنبه وهو يعلمه دفرمی هیچ ایمان دارک ایمانی توانی بمن اگر دراوسیه چه هجاری هبی و برسی به نسی لو دارو دارای و مال و ساواتی که واخوی هیتی ام هجارتی ارنکه اگر من وکو نویج و روجو هستم ببخشین و عطا و فقیل کان کرد بخوا خرچی هجاریش کم ترده به بله ماسا اگر لچوارچیوی پرسیاره کم والکن لچوارچیوی تسکی نفسا بیالینو او ترید که لسرو لصدا نوتو کمالگی کردی سواز و خواک مسلمان بلام لرژی در کردنی زکات لسروت و سامانی خلکی هرمی کلوسان که رژی که زور مسلمانه او ترید که کالو کرچیه که یعنی اسلام قصه چیه بو کسانی که زکات در ناکن لمالکان یعن بوی که چینی هجارکان ورده ورده البته اونده من آگادار بم فلسفه زکات بوی که جیوازی چینایتی نیالد و هجارکانیش بگن و استی دولمنکان که توانه و اختیداری که او توان نیا یعنی بحقت ایو بگومن و کماوسانی اینی و زنانی اینی شارزاترین بوی که آیا رژه زکادن لکوملگه دا سالانه رژه که کمیان زیادتره بلام وکو دبیسین و دبینین که بحقت کرچوکالی که لنیوان مسلمانان دا یعنی اسلام قصه چی بوی که مسلمانان پیویس آگاداری ام فرزش بن بله که باسم کرد اگر صندوق یک هبه صندوق چی دارایی صندوق یک بی لکن خلکانی چی امین بی یا خود هر گرد چک امین داری چی لیبه کسی چی دسپا چی لیبه لهر شارک لهر شون خلکانی که بین وکو مرزعیت بوی که خلچی دولمند کومچی کم به نویدای بنین و به همان شوا خلکانی چی هجارش بچن لیوی کومچی ور بگرن سپاس بخوای پروردگار لکنالی آسمانی پیام و برنامه یک منه برنامه بخشین الحمدلله خیر من دا چی زور روی تیه کردوا بوی که کومچی که بین بوی لیوی و دست چی امین هی بوی ببخشه و خلکانی چی دوقاتش هجار منه دین لیوی و یارمتی ورده گرنوا اگر ام صندوقه ها بی یا خود ام بخشینی کلم کنالا بریزی جناب تان او هیا اگر پری پی بدري مرکز کانی بنک کانی زیاد بکری دولمند کانی بو هم بدري کوا کومشان بو بینن ایم و کوم مسانی اینی شاید حالی دستی امینی او بخشینین کلا هر همو شارو قزا کانی ام کردستاني خو من الحمدلله دستی عطا نه پشت شیر ان برکو تو سواز بو خای پروردگار ككات يقول لي هات يا اخوي جرد فمي خذ من اموالهم صدقه تطهرهم وتزكيهم بها ده فرمي اي محمد صلى الله عليه وسلم ياخذ اي ايمان دارنا ياخذ اي ولي امر مسلمانا نبرا جرد دم راسك كان
برون دەوڵەمەندەکان کەوانەی دیان ناسن برون داراییەکانیان وەربگرن نەوەک بۆ خۆتان بەوەی کەوا سندوقێکی ئەمین هەبێ بەوەی کەوا دەستبارگیریەک هەبێ بەوەی کەوا ماڵەکان کۆ بکرێنەوە پاشان دابەش بکرێتەوە هەر بۆ ئەوەی بۆ تطهیرهم ئەو ماڵ وەرگتن و عەتا و زەکاتی کەوا موسڵمان دیدا تطهیرهم پاکی دەکاتەوە وەڵڵاهی هەر ماڵێک هەر سەروەت و سامانێک هەر داراییەک کەوا بەرەو ئیفلاس چووبێ إلا بهوي نبخشين عطانا كردنا كخوي رب العالمين دفما يمحق الله الربا ويربي الصدقات خوي قورا مالي سلفا والربا أم قازان زا سوز حراماني كواهي دفما يمحق خوادي رشيدة كاتوا بلا ما يربي الصدقات أو مالاني كوا بو بخشين وعطا ودس بارقرتنو زاري واهي برسيكا زاري واهي نشترقريكا نخوشيكا زاری وهەیە گەنج و لاوی ئەو وڵاتی ئێمە لەبەر نەبوونیە ژنی بۆ نایە جاگەر ئەو سندوقە بتوانێ بەشێک بکاتەوە بەشی زەواج و بەشی کۆکردنەوەی نەفەقەی زەواج بەڕاستیەوە زۆر پیرۆز دەبێت زۆر گەورە دەبێت تطهیرهم ئەوەیە یعنی هەم ماڵەکەیان پاک دەبێتەوە هەم نەفسیشان پاک دەبێتەوە نەفسی هەژاران لەوەی کەوا چاو نەبرێتە ماڵی دەوڵەمەندان و ماڵی دەوڵەمەندانیش لەو خەڵت و خاشاک و دولەڕووی جەناب ئەم خۆڵ و شتێکەوە تێکەڵی معامەلەیان بووە بەو زەکاتە خوای رەب العالەمین دەکاتە کەفالەتی ماڵەکەی پەرژینی بۆ دەکا یان ئەگەر پێغەمبەری خوا دەفەرمێ عەلەیهی سەڵاتو و سەلام داو مەرضاکم بالسەدەقە ئەی ئیماندارینا کاتێکەوا نەخۆشێکتان هەیە ئامادەن چەند وڵاتی پێ بکەن لە تورکیا بۆ ئێران لە ئێران بۆ هیندستان لە هیندستان دێتەوە دەڵێ عیلاجی نەبوو ئەدی پێغەمبەری خوا دەفەرمێ داو مەرضاکم بالسەدەقە نەهاتوو ئەمەی تۆ تاقی کاتەوە ئەمەی بزانە فەرموودەی پێغەمبەری خوا هیچ کاتێک بە بەلاش گوتراوە وەڵڵاهی هەر کەسێک نەخۆشی هەیە لە ماڵەوە لەسەر جێگایە لە نەشتەرگەریە لە مستەشفاکان کەوتووە با لە خۆیەوە خێرێک بگرێ بڵێ خوایە ئەو خێرم بۆ ئەو نەخۆشە بکەیە سەدەقە و بکەیە شیفا خوای رەب العالەمی شیفای دا لەبەرچی لەبەر ئەوەی ئاه و حەسرەت و ناڵە و نرکە و نوزەی چەندین منداڵێک کەوا لە برسان دەناڵێنێ ئێمە وەکو چینی زانایانی ئاینی و مامۆستایان کەوا لەگەڵ خەڵک تێکەڵاوین لەگەڵ مەعانات و کێشەی خەڵک تێکەڵاوین وەڵڵاهی برای وا هەیە تەلەفۆن دەکاتە لە مامۆستا خوا ئاگادارە لە ماڵم قوتوە شیرێک نییە بۆ مناڵەکەم شیرێکی لێ بگرمەوە مەمە شیرێکمان نییە بۆ مناڵەکەمان سوێن دەخوات دەبەزێتێکیان نیە لە ماڵەوە شیوی پێ لێ بنێن جاگەر هاتوو خەڵکانێکی ئەمین هەبوون و ئەو دەستە ماڵەکەی بەخشی خەڵکە هەژارەکەشان دۆزیەوە ئەوە کاریگەریە بەهۆی ئەوەی کە جاری واهەیە هەژارەکان تێکەڵ بووە ینی جاری وای خەڵکێک دوو لە ڕووی جەناب تو بینێرە بە ڕێزەکان ینی مستەحەقی زەکات نییە تەنها فێرە سوال بووە فێرە داواکردن بووە فێرە وەرگتن بووە بۆ پێغەمبەری خوا دەفەرمێ ئەلیەد العولیا خەیر و ئەحەب ئیلە الله من یەدی السوفلا ئەو دەستەی کە لەسەرەوە هێواتە دەبەخشێ لە لای خوا خۆشەویستر ئەو دەستەی کەوا پان دەکاتەوە دەست وەردەگرێ و پارە لە خەڵکی وەردەگرێت لەبەر ئەوەی ئەو ئینسانە بەڕاستی وەکو پێویست ناتوانێت کەوا پەیامی خوا بگێنێ لەبەر ئەوی چاوبەرەژێر دەبێت بۆیە هەر ئینسان بتوانێت عەتا بکا خێر بکا ببەخشێ هەم بۆ بەرەکەتی ماڵی هەم بۆ شیفای نەخۆشی هەم بۆ بنبەرکردنی ئەو کێشە و مەشاکل و گرفتانەی کەوا بەسەر براو خوشتی موسڵمانی ئێمەدا هاتووە بەداخەوە بەهۆی ئەم شەرە نەگریسی دوژمنای دین کەوا بەسەر وڵاتی موسڵماناندا سەپاندووە لە دەوروبەرمان ئەگە سێ دەکەین لە سوریایە ئەگە سێ دەکەین لە کوردستانی تورکیایە لە ئێرانە چەندین ئاوارە هەیە بۆ ئێرە هاتووە لێرەش بەڕاستی ئەم داهاتە بای ئەم خەڵکە ناکە خزمەتی بکە بۆیە دەبێ ئێمە وەکو موسڵمانان وەکو هەژاران کاتێک پێغەمبەری خوا هیجرەتی کرد عەلەیهی سەڵات و سەلام ئەو سەحابەین لەگەڵی بوون ئەنسارەکان چیان کرد ئەنسارەکان هەستان ئەو ماڵ و داراییەکەوە هەیان لەگەڵ یەگەر یەک پارچە نانیان هەبوو بێ کردوانە بەلووت دوو لەتو بۆ برا موسڵمانێکیان داناوە ئەگەر دوو بەتانیان هەبوو بەیەکیان بۆ موسڵمانێک داناوە ئەوە وای کردوکەوە خوای رەب العالەمین دەفرمێ و یوربی الصدقات ماڵەکەیان زیاد دەکا بۆیە لە ڕێگای دەوڵەتی مەدینەی پێغەمبەری خواوە سەلی الله عەلەیهی وەسەلەم تواندرا کەوا هەژارەکان و هەروەها ڕێبوارەکان و هەر ئەو خەڵکی کەوە زۆر باشە ماسمان خی گەورە باسییان دەکا زۆر باش هەر ئەو وێنەی بەڕێزت باست کرد لە ناو چینی سەحابە و کۆمەلگەی سەحابەی پێغەمبەری خوا سەلی الله عەلەیهی وەسەلەم بۆچی لە کۆمەلگەیەکی موسڵمانە ئەم وێنەیە بە گەورەی نابینینەوە هەڵبەتە زۆر بچووکەی بینین موسڵمان پێنج فەرزە نوێژەکە بەڵام ئەم وێنەی سەحابانەی پێغەمبەری خوای سەلی الله عەلەیهی وەسەلەم بێگومان بیستووە بەڵام بۆ ونە لەبەرچاوی بۆ تەطبیقی ناکە هۆکارەکە چییە
البته مسلمان شانازی که با کمالگی که پیغمبری خواص صلی الله علیه و سلم پیکی نالن او صحابه بوچی لارزی واقع تطبیق نکه بول لوازی که بینین و اینکه بچوکتر ابینین بله هو کارکی لوانه زاری واهب ایم بین و کوزنانی آینی نمان توانی به پیامی پیروز اسلام به همو دولمان دک بگینین به های اوی که شرم من کردو بچین لای دولمان دکان لوی بانگوازی هم ببکین که خلکانی چی هجار لدورو بر تیا خواهی گورتوی کرو تا سر پرشتیاری او مالی که آور لو هجارانه بده اوه یان باز کردینی لان روحی که بخشین و عطاب و خلکانی چی خواه پیداو کاتی که گورم من علی خوالی راضی به لمال و خیزان خوششویستکی که کچی پیغمبری خوابو که خاطو فاطمه بو خوالی راضی به یا خوا داوای هنارک دکا دلو ای علی هنارم حزده یا گورم من علی خوالی راضی به وکو صفتی همو صحابه کن لخزمت خانوادی خوی اندابون که شی ایم او رو اوی ما مستی برس ایم نکر دست بود هجاران دریج نکن زاری و آیا باوکان لماله و بومنالکان یان رزیلی و بخیلی دکن که صدقه بکن مالیان پی ببخشن که پیغمبر خدا فرمی افضل صدقتی ما تجعلو فی امرأتک گورترین خیر و صدقه اوی که پیاو لماله و بخیزان و منالکانی خوی دینه توا زا اگر پیاو لماله و پی خساره بو کلاس یک چی جوان بو خزانه که بکره یا پرونانه چی جوان بو معلوم نالکه بینه توا یا جم یک در بچن لدر و نانه چی خوشی بخون اگر اوی نکرد زاری واهی چون دست دست اوی که بو هجارو فقیر کم با توا زا خزانی گوره من علی که خاتو فاطمه بو فرموی هنارم حزده یا گوره من علی تو لبازار گره گره تا هناری دوزی و هناری چی کری بو خاتو فاطمه خزانی کاتی لرگاه هاتو هجاره که بو زور زور هجار و داما و کلول و کذبو لی پرسی بو داما و هجاری فرموی ای علی خوشبستی خواه والله حزم لهناره و هیچ جنیه بیخوم سبحان الله گوره من علی او هناره که بو خزانی هنه بو دایبو هجاره او روحی بخشین و عطای هبو کاتی که تو مالا و خاتو فاطمه فرمی ای علی که هناره هنه فرمی والله هنه بلام کسی چی هجارتی هبو بیوم دا که زوزر داماو بو کاتی که درگای مالی علی دادره ده فرمون چه یا ده فرمی فلان کسه که ده تجوره ده فرمی سبت هناره چی پیه وکو بخشین و عطایق بو گوره من علی هاتوه کاتی که ده جمعه گوره من علی سیر ده که نو هناره ده فرمی او نو هناره دانه چا این دیار نیا او پیاوش زوری پی سیر ده بده فرمی چون ده زانی ای علی که هناره جرد راوتو فرمی خواه ده فرمی جل جلاله من جاء بالصدقه من جاء بالحسنه فله عشر امثالها هر ایمان داره یک خیر بکا خوای گور ده خیر بو ده جره تو استام نه خیرم کردو نو مو هاتو تو او نو یش براستی ده بلګه آیات کی زی به زی ده فرمی سبحان الله هنارکی لبا خلی خدای نه فرمی والله ای علی تاقیم کردیوا والله ایمان و عقیده تم تاقی کردو فرمی وعده خوا درسته اگر ایمه بتوان ام پیامه بو دولمندکان بگینین والله پیغمبر خوا فرموت ما نقص مال من صدقه وعدي خوايا وعدي پیغمبر خوايا صلى الله عليه وسلم هیچ مال و دارایی کو سروت و سامانک ببخشین کم ناکا الا زیاد دکاو الا زور دبو برکتکی بو دبه اویا او روحما نما انتوان یو ایمه کو زانان بگینین و زاری واشه دولمندکانش خوان هو کاربون بو اوی کوا کورکی تی بو اوی کوا برازای چتی بو اوی کا زاوایکی تی یا الا وانی زورش پیویز نبه زورش هجار نبه باید دا نیده به هجاره که مستحق داره زیگ باید انسان ایماندار اگر بیتو لسه او مالو داره یه با دادگری و عدالت نزولی توا اخا اگر بیتو الماله هبه یعنی او برنامه بخشینه ای و اگر پری پی بدره والله پی مال ری ام برنامه و فقیری کدوسان هرموی پشتی بردکه و همی دوتاییم پی داوی سکاین دابین بکین کاتی که و ایم ال ولاتک داده جیم پیغمبری خدا فرمی ایمان تو نیه اگر هجاره که بیو ایمش ببی خمی بخوین ایم هز با بناسور و خمو آزاری هجاران نکین لدرگای خالشی بدن که چه هجاره و چه فقیر و بسیم پاره ام ببین انزا بداخه و امهو مهو کاره بوتا هوی کلکبونی امه مقیرانه للایک کلی و پاره او کاره با للایک خانوه او نمونه ای که امام علی تینا و ماوسا عثمان البته با خوم جگه پرسیار بود چندین جار ام پرسیاره با مشکو اندیشه ماهد لوی پرسیاری زورگ لبین رکانی امش به ایا لبخشینی لبخشینو چاکه ده
ئاسایی ئەجری قیامەت کەم ناکە اگر چاوەڕی هەمان پاداش بیت لە دنیا پێت بدرێتەوە بۆ نە من چاکەیەکەکەم ئەمە بنمونە چاکەیەکەکەم چاوەڕێ بکەم بۆ نمونە ئەگەر 10,000 بەخشم چاوەڕێ بکەم 100,000 لە دنیا بۆ زیاد ببێتەوە لەم مانگەیە زیاد بێتەوە یاخود پارەکەم پێی زیاد بێ چاکەی قیامەتم پێی کەم نابێت ئەگەر ئەم چاوەڕوانیم هەبێت بەڵێ بە دڵنیاییەوە کەم نابێ بەڵام نابێ ئێمە خەڵکی پێ عەزیز بدەین کە خوای رەب العالەمین چەندین جار باز دەکات دەربارەی ئەوەی کەوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رياء الناس خوای گەورە دەفەرمێ ئەی ئیماندارینا ئەی ئەوانەی خوا پێداون ئێوە بە ماڵ و دارایی بەخشینەکەتان دەفەرمێ وامە بن کەوا ئەزیەتی هەژارەکەی پێ بدەن وەکو بڵێ بە چاوی دابدەیەوە وەکو بڵێ منەتێکی لەسەر بکەی وەکو ئەوەی کە باسی بکەم بڵێ من ئەوڕۆکە ئەوەندە پارێم بەخشیوە وەکو زەکات وەکو سەدەقا وانەبێ ئەنی بۆم بێ کەوا خەڵک سوپاس گوزارم بێ و خەڵک باسم بکاتەوە بەڵام زۆر ئاسایی کاتێکەوە تۆ نوێژێک بۆ خوا دەکەی ڕۆژێک بۆ خوا دەگری کە ئەم نوێژ و ڕۆژە بۆ تۆ بێتە شەفاعەتکارت ئەنی چاوەڕوانکردنی ئەزرێکی زۆر کە خوای گەورە دەفەرمێ ئودعوا الله وأنتم موقنون بالإجابة داوا بکە و داوا بکە لە خوای گەورە بەڵام یەقینی شت هەبێ کە ئەم دوعا و دەعوایی تۆ لە خوای رەب العالەمین ئیجابەی هەیە و وەڵامدانەوەیەکی بۆ هەیە ئەوە ئەو پەڕی یەقینتەوە کولی گەورەیە بەسەر خوای رەب العالەمین و کە خوای رەب العالەمین وعدەی داوە ماڵی منیش کەم ناکە بۆەوە ناکە بەڵێ من خێرێک بکەم و کەلەذی ینفق ماله رئاء الناس بۆی کەوا خەڵک مەدحم بکا و باعسم بکا و لە تەلەڤیزۆنەکان ناوم بێ و یان خەڵکی ئەوە بەو شێوازە نەبێ لەبەر ئەوەی ئەوە دەبێتە ڕیا ڕیاش مەعلوم تەکەوە بەشێکە لە شێکی گزکە خوای گەورە پەنامان بدات بەڵام بەخشینێک ئەمە باسی ئەوەمان کرد بۆی کەوا ئەم ڕوحە بەهێزکەین ڕوحێکەوە وعدەی پێغەمبەری خوا ماڵ پێی کەم ناکە ببەخشین وهروها مالو سامانك كوا نيبخشي انهيار ديني لبار دتي او دولة قوراني كوا او رتوشي افلاسات توشي انهيار هاتون لانزامي او همو بانق الربوية كوا دروسي عن كردوا وبداخل خريجش لولاتي ام اهم بانق الربوية بيدا بي معامل الربوية بيدا بي عقاريات السلفية عقاري الربوية بيدا بي بويا ام عقاري الربوية وادكا كوا خلق نبخشي إلا أجب قازان زي كي يكبدن به لقى الخلق نقل لقى الخوا بويا جورترين بازر قاني وتجارت أويا كوا خير رب العالمين دفر مي إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة خير رب العالمين بجوري خوي بعظمتي خوي كرين فروشتنو معاملة لقى مروفا كان دكا بسروتيان بسامانيان بجاني خويان كخير رب العالمين دفر مي بعداش تكشي إلا بهشتو رزامان دي خوي بالوردقارة ئێمە نەمانتوانیەوە ئەم پەیامە بگەێنین کە ئەی خەڵکینا ئەی خوا پێداوینە ئەی دەوڵەمەندینا وەرن ببەخشن لای کەمی کاکە لەم نۆمینەی حاجیانە خەڵکانێکی هەژارمان هەیە بتوانن بەم گێژنەیە دڵیان خۆشکەن بتوانن جلوبەرییان بۆ بکڕن بتوانن نان و چێشتی گێژنیان بۆ حازر بکەن لای کەمی ئەم خۆشی کە لە ماڵی مندا هەیە بیبەخشم و بۆ دراوسیەکەشم و ئەویش بتوانێکەوە ئەم خۆشی و لەزەتی جێژنەی لێ تاڵ نەبێ بەهۆی نەبوونیەوە بەهۆی ئەم شەڕە نەگریسێکە بەسەر خاک و وڵات و نیشتیمانمان داهاتووە هەژارەکان ئەوەندێکە هەژارتر نەبنەوە زاری واهەیە خۆمان وامان کردوکەوە هەژارێک لە ژیاندا بشکێنینەوە گەشەنەکە نەفسی ئینسانێک پێ بشکێنین بەوەی کەوا من دەوڵەمەندم خانوویکی بەرزم هەیە سیارەیەکی مۆدل بەرزم هەیە ئەم هەژار و فەقیرەش ئاوڕێ نادەمەوە ئەوە وای لێ دێکەوە لە ناو دڵی خۆی دەشکێتەوە یان هەست بە نقز دەکا یان هەست بۆ دەکا کە بێ باوکێکە هەتیوێکە کە خوای رەب العالەمین دەفەرمێ ئەگەر بێت و ئەو ئینسانە ئیماندارێکەوە باوکی وەفاتی کردو مناڵێکی هەتیوی هەیە دەفەرمێ لا تەقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن نزیکی ماڵی هەتیوان مەکەون إلا بە شێوازێکەوە وەکو دەڵێ سەدەقەیەک بێ یان نسیحەتێک بێ یان ئامۆژگارێک بێ ئەنجا بۆیان بڕۆن ئامۆژگاریان بکەن و کۆمەکیان بکەن بەداخەوە وای لێ هاتووە چاویان لە ماڵی هەتیوانە ماڵ هەژارەکانە لەوانەی کەوە بنەماڵی شەهیدانش بێبەش بوون لە ماف و ئیمتیازاتانیکەوە هەیانە بەداخەوە ماسمان هەڵبەتە بێگومان هەژاران بە پێی بارودۆخی کۆمەڵگەش معاناتەکانیان دەگۆڕێت هەڵبەتە بۆ نمونە لە هاویندا لە گەرمایەکی سەخت و ناسۆردا ژیانە گوزەرێنن لە زستاندا
لسرمایه کی بستلک و ناخوشه لگل او هم معانات درونیشی که هیتی ناخی اهجینه یعنی ارکی دولمنکان ارکی خواپی داوکان چیه که بپی او جور ورزانش معامله بکن بونمونه پیویسه لزستان دا یعنی دولمنکان بی لو بکن و خواین لجگه کی گرم و راحت اجین چاویان لو بید که هجارکان لسرما شوا کن و خویان لینا کوه یعنی امید پیامی معاصی که کزانه برزد با دولمنکان بپی او ورزانش اگان لهجارکان بی پیامی ایو لو بارو بله او فرموده پیغمبر خوا صلی الله علیه و سلم کلا خدمتی بن کفرموی ما آمن بی من بات شبعان و جاره جائع الى جنبه او تنها لقل برسیتینیا والله اگر من پشت دوست زلو برگم هبه و برایش مهیچی نبه والله ایمانکم دامزراو نیا گل زلکه کم باو برایم ندم یا زاری واهی مالا یا خانویه که زاری واهی سن خانویه که مهیده توانم خانویه که بدم بکری چی متوازن نوی داب نیشه یا خود بتوام لو داره یک کمی که همه بشی هزاره چی لیه بدم اما او و پاشانکا خواردن شتی سرچیه که خواهی گوده فرمه فلیعبدو رب هذا البيت الذي اطعمهم من جوع و آمنهم من خوف یعنی هر دوچان های گرینگه هم لبرسیتی تیر یعنکی هم لکاتی خوف بینش دا انین یعنکی و کواتا ترسی سرمای جستان و ترسی گرمای هاوین براسی اوش هر آمنهم من خوفا دبی اما لیستاوه هول بدین که بتوانین اگر مالا، اگر پاره، اگر خواردنه، اگر جلوبرگه اگر دابین کردینی برمیلک نوت به بوجستان بو هجارک دابینی بکن براسی اویا که ده فرمه حتی یحب لی اخیه ما یحب لی نفسه چم بو خون پی خوشا لای کمی بو برا مسلمانه کشم اون پی خوش بی اگر امن ستمنی که زور به هزار لتر دام نبی بو معلوم نالی خون بلان هجارش بانه زور دامه و دست کرتا هیچی نیه بی سوتینه دبه او روحیت و برایتی و خوبخشی من لناو داها بیم کاتی خواهی گو ده فرمی وسارعو الى مغفرت من ربکم و جنت ارضها السماوات والارض اعدد للمتقین خواهی گو ده فرمی ایو مسارعه بکن مسابقه بکن پیش برشی بکن راک راک تان بیبوی که تو خیرک بکن نوک برایت چطر بوچی با مغفرت خواه لوی که تو خیرک تکر مغفرت خواه با تو هاد پاشان دفرمی او بهشتی که بس پانی کی هندی همو آسمان و همو زویه کانه پاشان دفرمی او عده للمتقین ام بهشت بو چه بو متقیان و لخواتر سنه چین خوال لخواتر است لخواتر سر اونی لمزگو زور زماعت دکا و زور بروجود بی و نومنی حاجیان بروجود بی و حج دکا و عمر دکا که دفرمی اوانی الذین ينفقون فی السراء والضراء خواهی رب العالم دفرمی ایمانداری متقی او کسان کوا لکاتی دولمندی و لکاتی هجاری هر دبخشن زاری واهی ایم وکو به هوی هجاری منو نبخشین آها خلقی هجار نبخشه خد نمان بینی و خلقی چی هجار برگول یک نوتی ها بید زلیکان چلی ببخشه دلو بشی خوم ناکا کواتا او وای کدو کوا ام هجاره به هجاری بمینه توا روحی نبخشین و روحی عطای نبوا بوی مالکی زیادی نکردوا وای لاتو به هجاری بمینه توا اگر نه دبی ایم هجارو خلچی هجاریش ببخشه بوی که خواه رب العالمین پی ببخشه که پیغمبر خواه ده فرمه لفرمو ده قلسی یبن آدم انفق ينفق علیک ای بنی آدم ای مروف ای انسان ببخشه تاوکو خواه پید ببخشه توا والله اوی که لطرسی هجاری نبخشه ایمان لاوازه ایمان دا مزراو نیه لطرسی نبونی لطرسی لبرانو لی قوماوی نبخشه او ایمانکی تواو نیه با هر زور نیجه بکا با هر زور بروجو بی با هر حج عمری زور بی والله دبه هست به هجاری و فقیری و نبونی و دسکورتی و نخوشی مسلمانان بکا انزاوال یده کوا او ایمان دا مزراو دبه و ایمان چی پتاوی دبه زور باشه ما سامید بپرسم که البته بای ام بارودوخه که دروس کراو و لحرم کلوسان بدی دکریت البته بشکل و خواپی داو اوانی که لچینی هجار برو جورترن نهاتونه تا استی چینی هجاره کنو بشکل پارو مادکانیان حل گتو وابزانم لدینی سامیشا پیوتریت احتیکار لوی که بشکل سامانکی حل گرتو بو احتیاط احتیکار بله تا چند امانه لإسلام دروستن مثلا امپارو سروت و سامانه حالا جیره بوی که اوانیش نکونه چینی هجاریه و آیا امش یعنی وانه کد که هجاره کن هجار تر بن؟ بله
بێگومان قۆرغ کردنی بازار داگیر کردنی بازار و استغلال کردنی فقیر و هەژار و بەتایبەت ئەو دەوڵەمەندانەی کەوا بازرگانی جیهانی دەکەن کاتێک کەوا گەورەمان عومەر خوالی رازی بێ ماڵ و دارایی و بازرگانی و تجارەتی لە شامەوە هاتەوە بۆ شاری مەدینە دەوڵەمەندەکان و زەنجین و سەرمایەدارەکان چونە پێش گەورەمان عومەر فەرمیمان ئەی عومەر بێنە پێمان بفرۆشە چەندت پێداوە ئەوەت قازان دەدەینێ فەرمووی زیاتریان پێداوە فەرمووی یەک و دوو دەدەینێ ئەگە دینارێکت چۆ دوو پێدەدەین ئەی عومەر فەرمووی نەخێر فەرمووی سێبات قازان دەدەین فەرمووی نەخێر زیاتریان داوە فەرمووی یەک بە چوار دەدەین ئەی عومەر بماندەیە فەرمووی زیاتریان پێداوە فەرمووی کێ هەیە لە شاری مەدینە یەک بە چوار قازان بکرێتەوە و نتوانین ئێمە بکرین لە ئێمە دەوڵەمەندترمان نییە فەرمووی خوای رب العالم ده فرمي من جاء بالحسنة فله عشر أمثالها إما أو رحمان نماوة إمام عمر فرمي يك بدا خوای گەورا لێ کڕیوم هەمووی کردە سەدەقە و بەخشین بەسەر موسڵمانان و هەژارانی شاری مەدنیدا تەوزیع کرد وای لێهات ئەو دەوڵەمەندە کە ئەشیا دێنێ و کۆمەک دێنێ و کەلوپەل دێنێ نابێ ئیحتکار بکا نابێ بازار قۆرغ بکا نابێ وا لە بازار بکەم هەژارەکان ناچار بکا کە بەگرانیش بێ بیکرم لەبەر ئەوی پێغەمبەری خوا دەفەرمێ سەلی الله علیه و آله وسلم لا یحتەکیرو ئیلا خاطئ دەفەرمێ ئەوەی کەوا ئیحتکار دەکا واتە بازار قۆرغ دەکا شتێک لە بازار دەگرێتەوە یان دەیهێنێتەوە لە مەخزەن و کۆگاکان هەڵی دەگرێت بۆ ڕۆژی گرانی دەفەرمێ ئیلا تاوانبارە و گونەهبارە و ئەو کەسێک کەوا خاطئە ئەو ئیحتکارە دەکا بۆی ئیحتکارکردن جاری وایە دەبێتە هۆی قەتڵەوە بەهۆی بازار قۆرغکردن و بەهۆی ئیحتکارەوە مناڵە هەژارێک فەقیرێک لە برسان بمرێ ئەم بازرگانە دەوڵەمەند و زەنجینە خوا پێداوە گونەهبار دەبێت لەم قەتڵی خوا نەخواستەکەوە بۆهۆی ئیحتکارەوە وای لێ هاتووە ئێمە بەداخەوە خەڵکی ئیماندار وا تێگەشتووکەوە خواپەرستی ئیلا دوعابێ یان ئیلا حەج بێ یان ئیلا ڕۆژوو بێ یان ئیلا چونە مزگەوت بێ یان تەنها لە ماڵی خۆتەوە باسی کەس نەکەی و هیچ نەکەین نەوەڵا دەبێت ئینسانی ئیماندار تێکەڵاوی هەموو قوشبوونەکانی ژیان بێ بچێتە ناو خەڵکەوە ناو هەژار ناو نەبوون ناو فەقیر حتا ناو بەندی خانەکان و ئەوانەی کەوا خانەوادەی بەندیەکانن بڕۆ سەیری خانەوادەی ئەوانە پێکەوانە چەند ساڵە جیراوێکیان هەیە مەسرفیان لێکردووە هیچیان نییە داهاتێکیان نییە بڕۆ ئەوانە تووشی داڕوخان هاتوون تووشی ماڵوێرانی هاتوون ئەگەر بێت و سیر بکەی خوای گەورە دەفەرمێ لە هەموو شرنگدا نوێژ و زەکاتی پێکەوە هێناوە کە دەفەرمێ و ئاقیم و سەلا و ئات و زەکا واتێ مەگە تەنها بەخوا بە نوێژ لێمان خۆش دەبێ وەڵاهی ئەگەر کۆمەکی هەژاران نەکەین و دەستی هەژاران نەگرین و بازار نەکەینەوە بۆ هەژاران و بۆ چینی فەقیر ئەوە ئێمە نوێژەکەشمان ئەو نوێژە نەبوو کە خوای گەورە دەفرمێ ئین سەڵاتە تەنها عەنی الفەحشائی والمنکەر لە بۆنەیەکی ئاینی پیرۆز کە جەژنی قوربانە زۆر نزیک بووینەتەوە هەڵبەتە بازارەکان جووڵەی تێکەوێ موسڵمانان ڕۆکەنە بازارەکان ئەشیا جلوبەرێک و کۆمەڵە پێداویستی بۆ جەژنە کڕن تا چەند گوناهبارن کە مەسەلەن جیاوازی سعرەکە بە حکمیەوەی کە خواز لەسەر کەلوپەلەکان زۆرە بێت جیاوازی نرخ ئەبینین بەتایبەت لە نزیکبوونەوە لە بۆنەکەیە ئامۆژگاری بەڕێستان چییە بۆ خاوەن بازرگان و دوکانەکان کە ئایا گوناهبارە بن کە جیاوازی دەستکاری نرخەکە بکرێت بە دڵنیاییەوە کاتێک کەوە ئەو سیستەمە چەوتەی عرز و تەڵەبە ئەگەر تەڵەب زۆر بوو سعر بەرز دەبێتەوە کاڵایەکان زیاد دەبن بەڕاستی ئەوە گوناهێکی گەورەی وەکو باسمان کرد و پێ دەوتێت ئیحتکار و قۆرغکاری بازار و وەکو ئەو سەرکردایی کەوە خوێنی خەڵک دەمژێ ئەو بازرگان و دوکاندارش کە دەسەڵاتێکی نییە و ئیلا لەسەر چینی هەژار وەکو دەڵێ قۆرغکاری دەکا ئەوە شەر زاڵمەوە ئەوەش هەر ستەمکارە بەڵام هەر کەسە بە پێی خۆی ئێمە بە دڵنیاییەوە ڕامان گەیاندووە گوتومانە هەموو کاتێکەوە موسڵمانان ئەوەندەی کە لە کاتی لێقەومان و لە کاتی ڕەمەزانان و لە کاتی جەژنەکان بازار قۆرغ دەکرێت و سعر بەرز دەکرێتەوە و فەقیر و هەژارەکان بێبەش دەکەن لە کڕینی شتومەک وەڵاهی گوناهبارن تاوانبارن خوای ڕەب العالەمین باسی خەڵکانێکمان بۆ دەکات لە ڕۆژی قیامەت دەفەرمێ وامە بن ئەی ئیماندارینە ئەی دەوڵەمەندینە ئەی زەنجینینە ئەی ئەوانەی کە خوای گەورە بە ماڵ و سەروەت و سامانی دنیا ئێوەی دەوڵەمەند کردووە
دنيا ودولمان بكنا بيجيك بودوا عروشان دفرمي وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول ربي لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكم من الصالحين لسوري منافقون آيات الدخ خير رب العالمين دفرمي وكو أو خلق ما با أي إيمان دار أي مسلمان أي دولمان وكو أنا ما با كذا فرمي نابخشي تاوكو وفات دكا ككاتك وفاتي كرد يعني لسر مرجع وصيت دكا دل كركم يعني كشكم يعني فلان كاز أو س أو أو معلم بوا بخشة أو خيرم بوا بكا بيا جورمان شافعي خواجة رازبه ببلقيه آياتك كذا فرمي هركسك خير شيء بو خوي نكا لباشان خير خيرك أي باش خوي بوي ناتي بون من دكات خيري قرآن خوين دنيا فاتحة كناقة بو خلكي كوا لباشان بوي دخوين دري خوي خير ناكا صدقة ناكا زكاة نادا أور لها جاران وفقيران نادا تبلم كاتك نخوش دكي وفات دكا لسر مرق وصيت دكا أو خيرا ناقة أو خيري كوا بو خود بدستي خود ديكي ودي بخشي وعطاي دكي زكاتك قوالي دفرمي دفرمي لولا أخرتني إلى أجل قريب فأصدق أي خوايا والله أجهن يشكم تمن بدأي بقرم الدنيا فأصدق خير دكم وأكون من الصالحين بس من رزي بياو تاكان رزي دس باكان رزي راس جويان رزي نيشخنان وأمين أوانك وأمين ودس باكو مسلمان بويا لو كاتش هيس كاتك خوزجو آواتي دواي قبر من هیچ استفاده چینیا نتوانین بو خوزگانا بگین به هیچ زگاه که مبستکان خو من زیبا زیبا بکین اگر مالك بو خود نبخشی که پیغمبر خواهد فرمی صلی اللہ علیه وسلم اذا مات ابن آدم انقطع عمله الا من ثلاث اگر ایمان دارک وفاتی کده فرمی دوائی مردنی خوی لهمو خیر و برکت بباش دبه الا سیشد نبه ده فرمی صدقت جاریه یکمین خیر چی بردوان بو نمونه مزگوت یکا مستشفا یکا قطاب خانه یکا دزگاه چی بخشین یکا عطا یکا شتی چی خیریه اعلام یکا تدریس یکا هرش یکا لدوائی مردنی شهر بویده چه یعن ده فرمی منال چی صالحی هیا دعای بوده که ام دعای بوده که بای بخویده چه یعن زانست و معرفتی چی دعای خوی زیهشتو اوشی بوده چه برام خیرک بو خود نیکی بلی بوم بکن او بداخوا وان ليس للانسان الا ما سعى وان سعيه سوف يرى خير رب العالمين دفرمي بانسان ناقا خير وباداش وصواب وصدقه وزكاتك الا او كواب وخوي ما سعى كبو خوي هولي بوداوا كاو برا برزا او ايمان دارا او خوا بداوا خيرك بو خوي كرد پاش مردیش باید داشته. عادی اگر با خوی نکرد و پاشان نسل میراد که بشر هاتن، با ما فتنه و بلا و آجا و با خلقی دعای خوی، ولی او مال نبا رحمت با نقمت، نبا رحمت با زحمت، با غضب و عذاب با او بنا مالیا و ایلی هات که بداخ و بهوی او نبخشینو زور باشا ماسا هاوکاران هرچند پیمالن هیچ کات نماوا بلام بپیوستی زنم اگر لماوی نیو خلق با خلق یک داولام یم پرسیارم بیتوا البته بشک لحجاران لکومالگی کردی دا هر کومالگر لروی پروردهی و بشک لحجارکان من بشکی زوریشن البته شرم کن یا نظرم نوی بینم شرم خجلی کنه لوی که مثلا درگاب کنه و با داولامنکن و روی راستقینی هجاری خوان اعلان کن آیا اینی پیروزی اسلام آسایی یا خود اگر هجارک چاکی دولمنک رد کات و اسلام قصه چیه با اما زوزو سپاس دکم اگر با کرتی بیه ممنون بله زور جوان گود خواهی گوره پاداش داتا و با هوی اوی که خلکانی چی نامستحق زور دعواده کن و زور دا پارینه و پاشان کلیان آشکر داده بیه که و هجار نبود و مستحق نبود روی ناو کمالگا دا نما و بین ناو کمالگا بوی خلق مستحق و هجار حقیقی کش روی نیه دعوا بکن لبر اوی که و هجاره برام العائل المستکبر او هجاری که و روح زل و خوب زل زان و معلوم نالکه هیز نیه بیخواه دعوانا که او جیک لگونه بارکان و یک لطوان بارکان برام ناکره دست راخ و برمار راخ داده بیت لای کسی چوکو زنابد امین و رازگو خلق بیناسه و زنای چی عینی دعای دیم که خلق با خلق چی بناسینه خلق در رجای او ما مستعی و کسی قوم مطمئن او کمال گاهیا لیو او کمچی او هجاره بکری و بسن مالکی ببینن انزا کمچی بکن بوی منارکانی خزانی خزمکی هر کسی بله بداخوا
بله زۆر سپاس بۆ بەڕێز مۆسا عوسمان کانی کوردی لە ستودیۆکانمان لە شاری هەولێرەوە لە بەرنامەی باس و خواست لەبارەی یارمەتیدانی هەژاران بە تایبەت لە کاتی بۆنە و جەژنەکاندا ئەرکی زەنگین و خواپێداوەکانە کە چاوێک بژێرنەوە بە و هەژار و لێ قەوماوانەی کە لە کۆمەڵگەی کوردیدا بەداخەوە کە لە ئێستادا ڕێژەیەکی زۆری چینی هەژار لە کۆمەڵگەدا بەدی دەکەین هیوادارین کە خاوەن دەوڵەمەن و خواپێدا و زەنگینەکان چاوبخشێنەوە بە تایبەت لە جەژنی قورباندەکە نزیک دەبینەوە چەند ڕۆژێکمان ماوە بە چاوبخشێنەوە بە هەژارانی کۆمەڵگەی کوردیدا من کاتم هیچ نەما سوپاس بۆی کە بینەرمان بوون بەخوای گەورەتان ئەسپێرم